من کە ناوم ڕێنوار زریان فەتاحە، لە 2014 وە لای لاهور شێخ جەنگی داوام دەکەم، پلەکەم لە پلەکەم ئەفسەرە لە ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستان. من ناوم ڕێبوار قودرەت ڕەسوڵە، ماڵم لە چواخوڕنێ، خەڵکی شاری کۆیەمە، مامۆستا و ڕاهێناری چەکی قەناسم. من ناوم عومەر شێخە عەبدوڵایە، موالیدم یەکی یەکی 1985 م، لە ساڵی 2016 وە بوومەتە پاسەوانی لاهوری شێخ جەنگی. من ناوم بۆتان مستەفا حوسێنە، لە 10/6 2002 لە دایک بووم، لە 19 ی یەکەوە چووم بۆ ئەنجومەنی ئاسایش، دواتر ئێمەیان برد بۆ لای ئەژی ئەمین. من ناوم حوسێن ڕەحیم محەمەدە، دانیشتووی قەزای کەلارم، ناسراوم بە ئەبو عەلی. لە ساڵی 2024 مانگی 11 پەیوەندیم بە هێزەکانی ئەنجومەنی ئاسایشەوە کرد و دامەزرام لای هێزەکەی ئەژی ئەمین لە هەورازە نەفتە. من موسلم عەبدولڕەحمان محەمەد فەقێ، لەدایکبووی یەکی نۆی 2000، دانیشتووی سۆرانم، ماوەی 2 ساڵە کار لەگەڵ ئەژی ئەمین ئەکەم، دامەزراوم لە ئەنجومەنی ئاسایش لای ئەژی ئەمین. بۆ ماوەی 45 ڕۆژ دەبێت، پلانێک دانراوە بۆ لێدان لە داباشان و چەند شوێنێکی ئەمنی سلێمانی و کاک باڤڵ. هەروەها دەستپێکی پلانەکە وەبوو سێ شوێنمان وەرگرت، کلیلەکانی لە کاک لاهور دای بە من هی چەند کەسێکی خۆی بوو، یەکەمیان سیتی تاوەرس هی برادەرێکی خۆی بوو دابینی کردبوو کلیلەکەی دا پێمان، دووەم شوێنیان هەواری جوان بوو لە ڕێگەی کاک ئاکۆی برایەوە دابین کرابوو، سێیەمیان گوندی ئەڵمانی بوو لە ڕێگەی برادەرێکی کاک لاهورەوە دابین کرابوو. سەرەتا شوێنی یەکەمیان سیتی تاوەر دەستمان کرد بە دانانی ئەساس و ناوماڵ و شت و هەروەها دوای بە دوای تەواوبوونی ئەساسی ناوماڵەوانە لە ڕێگەی ئەژی ئەمینیەوە کەسێک هات کە شارەزا لە بواری کامێرەی چاودێری دانان هات دوو کامێرەی متەتەوڕ و پێشکەوتووی دانا کە لە سلێمانی نەبوو لەلایەن ئەژی ئەمینەوە نێردرابوو دانرا لەو شوقەیەی سیتی تاوەرز بۆی چاودێری جموجۆڵەکانی دەباشان و کاک باڤڵ بکا. هەروەها دوابەدوای ئەوە کامێرایەکی تری چاودێری هەر لەلایەن ئەژی ئەمینیەوە نێردرابوو لەلایەن هەمان شەخسەوە کە شارەزایە لە بواری کامێرای چاودێری لە شوقەکانی هەواری جوانی دانرا. کامێرای چاودێریەکان خەتی ئینتەرنێتی بۆ دانرا و بۆی بتوانی ئۆنڵاین هەموو کات سەیری بکەی گواسترایەوە بۆ کاک لاهور و ئەژی ئەمینیەوە بۆی هەموو کات بتوانن چاودێری جموجۆڵەکانی دەباشان و کاک باڤڵ بکەن. پەیوەندیم لەگەل لاهوری شێخ جەنگی و لالەزار هەبوو تەقریبەن 45 شەو پێش ئێستا تەلەفۆنێکی بۆ من کرد وتی ئیشی زەرورم پێتە بێیت بۆ ئێرە، لە ڕێگاش چەند جارێک تەلەفۆنی کرد و تەکیدی کردەوە لە کوێم و کە لە ڕێگام و گەیشتمە لای لاور جەنگی و پێی وتم شوێنێک هەیە بچیت مەتری کەیت و بزانی چەند دەباشان و ماڵی باوە تاڵەبانی کە لێرەوە دوورە. ئەو شەوەی کە یەکەم شەو بوو هاتین بۆ ئێرە لەگەڵ کەسێک هێنامی بۆ ئێرە ناوی ڕێنوار بوو من شوێنەکەم نەدەزانی و شارەزا نەبووم. هاتین بۆ ئێرە مەترمان کرد لێرەوە بۆ دەباشان 600 بۆ 700 مەتر بوو. تەلەفۆنم بۆ کردەوە و پێم وت، وتم ئەوەنە دوورە، وتی باش بگەڕێنەوە. من ڕۆیشتمەوە بۆ ماڵەوە و بۆ جاری دووەم دیسان تەلەفۆنی کردەوە وتی بێنەوە بۆ سلێمانی. کە هاتمەوە ئەم شتانەی ئەساس و ئەمانەی هەموو هێنابوو ڕێنوار شوقەکەی تەخسیس کردبوو. دوو کامێڕای چاودێری دانابوو، دانەیەک لە دەرەوە دانەیەک لە ژوورەوە بۆ چاودێریکردنی ماڵی مام جەلال و باڤڵ تاڵەبانی. کە لە ڕێی ئەنتەرنێتەوە بە مۆبایل دەگوازرایەوە بۆ ئەژی ئەمین و لاهوری شێخ جەنگی هەردووکیان لە یەک کاتا سەیریان دەکرد و دەیانبینی. کاتژمێر یانزەی شەو بوو کاک لاهور پەیوەندی پێوە کردم من بووم ڕێبواری حامیدی حالید کاک لاهور خۆی کاک پۆڵات ئەحمەد ئەسەف حەمە هیدایەت ئەمانە چووین بۆ خانووێک لە پارکی ئازادی لەوێ وەستاین. دوا بە دوای ئەوە کاک لاهور هات بۆ لای من وتی کەسێک هەیە بچۆ لە دوو side ەکەی پارکی ئازادی چاوەڕێت ئەکا بچۆ بیەنە. وتم کێ؟ وتی چالاکە. چالاک خوشکەژای ئەژی ئەمینە. چووم بۆ ئەوێ چالاکم هەڵگرت لە دوو side ەکەی پارکی ئازادی. بە پێ بوو سەیارەی پێ نەبوو. دواتر چالاک وتی بچۆ سەرەوە بۆ لای ترافیکە. چووم بۆ سەرەوە بۆ لای ترافلایتەکە وەنەوشەیەکی 2019 و 20 هات پشتی سەیارەکەی منەوە وەستا منیش لاندگرۆزەرێکم پێ بوو. ئەو وەنەوشەیە ڕەقەمەکەی ژمارەکەی زێرەڤانی بوو لەو سیارەیە پێنج شەش کەسێک دابەزین هاتن بۆ سیارەکەی لای من سەرکەوتن دوای ئەوە لەگەڵ ئەو کوڕانە هەمومان چوون بۆ شوێنی کۆبنەوەکە کە خانووێک بوو لە نزیک پارکی ئازادی ئەوان چوونە ژوورەوە من لە دەرەوە چاوەڕێم کرد دوا بە دوای ئەوە شەوی تریان کاک وڵات بە چەند سیارێکەوە بەرەو هەولێر بەڕێکەوت کە بەرەو هەولێر بەڕێکەوت شەو هاتەوە و ئەژی ئەمین و ئەژی ئەمین و چالاک و دوو کەسی لەگەڵ خۆی هێنابوو کە شارەزای بواری درۆن بوون. دوای ئەوە لاهور شێخ جەنگی تەلەفۆنی کردەوە و چووین بۆ لالەزار، کە چووین بۆ لالەزار کۆبوونەوە بوو، ئەژی ئەمین لەوێ بوو، حەمەی داد لەوێ بوو،. چالاک لەوێ بوو، پۆڵاد شێخ جەنگی لەوێ بوو، ڕێبواری حامی حاجی غالی لەوێ بوو، لاور خۆشی لەوێ بوو، ڕێنواریش لەوێ بوو. لەم کۆبوونەوەی کە بڕیار درا چی بکرێ و چی نەکرێ، ئەوە بوو کە بڕیارەکەیان دا کە باڤڵ تاڵەبانی بە دوو قەناس لە یەک کاتدا تەقەی لێ بکرێ. من و ڕێبواری حامی حاجی غالی، ڕێبوار ئەم قەناسەی پێ بێ، منیش ئەم قەناسەم پێ بێ. لە کۆبوونەوەکە کە باسیش کرا، ئەم خەریتەیان هێنا، کە خەریتەکەیان هێنا ئەمە کام ناو دەباشان و ماڵی مام جەلال هەموو شوێنێکی تیا بوو. خاڵەکان دیاری کرابوو بۆ GPS کە بە درۆنی خۆکوژی لەو شوێنانە بدرێت کە هێز و مقەڕ تیرا کە پێویسترا. پێش ئەم خەریتەیە داوای لێکردین نەخشەیەکی بۆ بکێشین لە سەر وەرەقە و قەڵەم، بەڵام شتێکمان نووسی وتی پێویست ناکا، من خەڵکی شارەزا هەیە و ئەمەی هێنا. ئەمە کە نوقتە بە نوقتە ماڵی مام جەلال دیاری کرد. لە کۆبوونەوەکە بڕیار درا باڤڵ تاڵەبانی هەم بە قەناس لێ بدرێ و هەم بە درۆنی خۆکوژیش لێ بدرێت و بکوژرێت. تەلەفۆنیان بۆ کردم وتیان وەرە بۆ مەقەڕ لە هەورازە نەفتە. کە هاتین بە هەورازە نەفتە ئیدی یەکەم تەدریب کە پێیان کردم تەدریبی چەک بوو لە جۆری چەکی چیچانی کە مودەی 20 ڕۆژ بوو. دوای ئەوە دوای ماوەیەک کە تەدریبەکەم کرد و فێری چەکەکە بووم، دوای ئەوەی کە متمانەی تەواوی ئەوانم بەدەستهێنا ئەژی ئەمین و چالاک عەلی هاتن بۆ لام وتیان ئۆفەرێکی سەفەرێکی فێرکاری فڕینی درۆنت بۆ دێنینە پێشەوە تۆ بیکە منیش ڕازی بووم. دوای ئەوە کە سەفەرەکەمان ڕێکخست لێرە لە فڕۆکەخانەی هەولێر چوین بۆ تورکیا بە ترانزێت لەوێشەوە بۆ پۆڵندا لە پۆڵندا وەڕقەیەکی تایبەت کە چوار نەفەرمان لەگەڵ بوو من بووم چاڵاک بوو دوو هونەریشمان لەگەڵ بوو کە لەوێ بە وەڕقەیەکی تایبەت ڤیزای ئۆکرانیاشیان لە پۆڵندا بۆ وەرگرتین لەوێوە چوین بۆ ئۆکرانیا لەوێ لە شوێنی حوانیان بە دابین کردن و لە ناوچەی سەربازگەیەک بوو کە لەگەڵ سەربازەکان فێری فڕاندنی درۆنیان کردین فێری هەڵدانی درۆنیان کردین ئەو درۆنانەی کە خۆکوژین ئەو درۆنانەی کە چۆن پێڵم بۆم هەڵەدەنە خوارەوە کە درۆنی دوورمەودایان فێرکردین کە چۆن هەڵەفرێت ئەوان هەبوو کە لەو کۆرسانە هەمووی فێر بووین. سێ مانگی سەرەتا هەر پەروەردەی چەکی ئاساییمان کرد و دواتر ئەژی ئەمین هات بۆ لای ئێمە وتی دەبێ ئێوە خۆتان فێری درۆنی خۆکوژی بکەن. دوای ئەوە درۆنی ئۆکرانیان بۆ هێناین کە خۆکوژی بوو، ئێمەش پەرەوەردەمان لەسەر کرد، دواتر ئەژی ئەمین کارگەیەکی درۆنی هەر لە هەورازەنەوتە دروست کرد. دوابەدوای ئەوە ئیتر چەند کۆبوونەوەیەک لە نێوان ئەوان کرا و ئیتر بۆ چۆنیەتی جێبەجێکردنی پلانەکە. دەستپێکی پلانەکە ئەوە بوو، ڕۆژێکیان کاک لاهور پەیوەندی بە منەوە کرد وتی دوو کومبار و دوو فەرش هەیە بیگوازەرەوە بۆ شوقەکەی سیتی تاوەرز. ئەوە بوو کومبارەکانم گواستەوە، کومبارەکان قەناسی تیایە. دوای ئەوە دوو جانتا لەگەڵ دوو کەس کە شارەزای بواری درۆنن گواستمنەوە بۆ شوقەکە لەگەڵ ڕێبواری حامیدی حاجی خالی لەگەڵ ڕێبواری قەناس ئەمانەم گواستنەوە بۆ شوقەکە بۆ بۆی لەوێ پلانەکە جێبەجێ بکەن. لەهەم لەم کۆبوونەوەشدا بڕیاردرا کە ئەژی ئەمین داندرا بۆ ئەوە لە هەولێر بچێتە سەر قوباد تاڵەبانی کە نەگاتە هیچ کونسوڵخانەیەک و هیچ شوێنێک دەستی نەگاتە هیچ شوێنێک بیگرێ ئەگەر پێویستیش بوو بیکوژێت. دوای ئەوەمە کۆبوونەوەکە تەواو بوو بڕیاری کوشتنی ئەم دوانە درا و چی بە جێبەجێ کردنەکەی ماوە. هاتینەوە بۆ شوقەکە و ڕێنوار لە ناو فەڕش دوو قەناسی هێنا کە ئەم دوو قەناسەن ناو فەڕش لوول درابوو هێنای بۆ ئێرە کردمانەوە دوو قەناسی تیا بوو. شەوێکیان چووین بۆ لای ئەژی ئەمین، من و چالاک و ئەژی ئەمین لە ماڵەکەی ئەو بووین، وتی ئەمشەو ئەچین بۆ سلێمانی. دواتر سواری سیارەیەک بووین و چووین بۆ گەراجێک کە بینیمان پۆڵاد شێخ جەنگییە. دواتر هەموومان چووین بۆ سلێمانی و کە چووین بۆ سلێمانی کۆبوونەوە بوو، لە کۆبوونەوەکە بڕیاریان دا کەوا پاڤڵ تاڵەبانی بکوژن. لاهور شێخ جەنگی داوای لێکردین کەوا درۆنی خۆکوژی بەکاربێنین. کەوا GPS ەکان بوو وتی دەبێ و ئەوان وابزانن کەوا تورکیا یان ئێرانە. دوای ئەوە ڕێنوار و ڕێبواری قەناس و ڕێبواری حامی عاجی ئێمەیان هێنا بۆ ئەو دوو شوقەیە، شەش درۆن لەو شوقەیە بوون، سێ دانەی تریش لە شوقەیەکی تر بوون. دوابەدوایەوە چەند درۆنێکی خۆکوژیمان لە شوقەکەی سیتی تاوەرز دانا و هەروەها چەند درۆنێکی خۆکوژی و بۆمبڕێژکراومان بردە شوقەکەی هەواری جوانی. دوابەدوای ئەوە شەوێکیان من بووم، کاک لارو بوو، ڕێبواری حامیدی حاجی خالید و حەمە هیدایەت. شەو بوو بە کرۆلایەک بەڕێ کەوتین لە چابیلاندەوە سەرکەوتین بەرەو دەباشان بۆی شوێنی. بارەگا و فەوج و نوقتەکان هەمووی هەڵگرنەوە بە جی پی ئێس و شوێنەکانیان بزانن و تر بەرەو کورساتەوە چووینەوە خوارەوە هەر دوابەدوایەوە چەند شەوێکی تر من بووم کاک لاهور و ڕێبواری حامیدی حاجی خالی و حەمە هیدایەت لە سلێمانیەوە بەڕێکەوتین بۆ باخێک بۆ کەنەکەوە سەیری باخەکەیان کرد بۆی بتوانن هێزێک لەلایەن ئەژی ئەمینەوە بێت بتوانن لەوێ جێگیری کەن و بزانن شوێنەکە چۆنە و گونجاوە بۆ جێگیرکردنی هێز. وە دوابەدوای ئەوە ئەژی ئەمین چەند وەجبەیەک چەک و پێداویستی لە هەولێرەوە بەرەو سلێمانی نارد کە بریتی بوون لە درۆنی بۆمب ڕێژکراو و بیکێسی و دۆشکە و چەند کەلوپەل و پێداویستیی سەربازیی تر. دی دوای ئەوەی کە گەڕاینەوە لە ئۆکرانیا هاتینەوە بۆ هەولێر بینیم کە شوێنێکی دروستکردنی درۆنیان مەحمەلێکی دروستکردنی درۆنیان دامەزراندووە و چاکیان کردووە بۆ دروستکردنی درۆن تیمێکی ڕۆژهەڵاتیشیان هێنابوو تر لەگەڵ ئەو تیمەی ڕۆژانە کارمانە کرد لە دوای ماوەیەک ئۆکرانیەکان خۆیان هاتن بۆ لامان کە سێ نەفەر بوون من تەنها دوانمان بەبیرە کە بینیومن بەڵام ناوی هەرسێکیان نەزانم کە یەکێکیان ناوی ئەندری بوو کە گەورەیان بوو ئەوەی تریش ناوی ئیڤان و ئەلێکس بوون. ئەو دوانەی تر. ئیدی دوای ئەوە کە ئێمە بەردەوام بووین لەسەر بەرهەمهێنانی درۆن و درۆنی جۆری FPV کە نزیکەی 50 جۆر بوو لە دوای ئەوە درۆنی گەورەشمان بەرهەمهێنا لە جۆری دراگۆن. چالاک و هونەر هاتن بۆلام وتیان تۆ ئەبێ لەگەڵ سیارێکا بڕۆ لە جۆری وەنەوشەی سپی نابێ قسە بکەی نابێ پرسیار بکەی بۆ کوێ چن ئەوانش قسەت لەگەڵ کەن و پرسیارش لێ ئەکەن ئیدی من چووم لەگەڵیان سوار بووم و سەرکەوتم بۆ گەیشتن نزیکی مازمۆڵ چاوەڕوانی چەند سیارەیەکیا بووین دوای ئەوە پێیان وتین ئەو درۆنانەش لەگەڵ ئێوەدە درۆنی خۆکوژی و بۆمب هاوێژ بوون کە لەگەڵ ئێمە هاتن بۆ سلێمانی من چوارەوەشی سپیم بینی کە هاتین بۆ سلێمانی لە ڕێگا هاتین و نزیکی ئەوانەی لەگەڵ منا بوون بە منەوە 14 نەفەر بووین هاتین بۆ سلێمانی هاتین بۆ لالەزار لە لالەزار شەو یەکەم کە دابەزین شوێنێکیان بۆ دابین کردین بۆ مانەوە ئیسراحەت هەر لەو شەوەشەوە لاهوری شێخ جەنگی خۆی هات بۆ لامان تی وتی ئێمە یەکێتی ئەگرینەوە و باسی ئەو شتانێک وتی ئێمە حملەیەکی چاک ئەکەین و دژە تیرۆر و سەرجەم شوێنە هەسیارەکانی یەکێتی ئەگرینەوە دەست بە دەباشانەوە ئیدی لەو قسانە کرد و دواتر دوای چەند خولێکێک دەست خۆش لێ کردین و بەخێراتنی کردن و ڕۆشت ڕۆشت ئیدی بۆ شەوی دووەم کە هاتەوە وتی شەوی دوم هاتەوە لامان و ڕۆژەکەی هیچ دەنگێک نەبوو کە بێت بۆ لامان شەوی دوم هاتەوە لامان وتی خۆتان ئامادە بکەن حملە ئەکەین نزیکی نیو سەعاتی تر جا لەو کاتەوەی کە هەتا نزیکی دوای نیو سەعاتە ئیدی ئەو جەماعەتە ئێمە ئامادە بوون بەڵام بە منی وت تۆ مەیە خوارەوە و لەسەرەوە چاوەڕوان پەیوەندی من بە من نەچوومە خوارەوە چاوەڕوان پەیوەندی ئەو بووم جەماعەتەکە ئێمە چوونە خوارەوە نزیک دە بۆ 15 خولەک لە خوارەوە چاوەڕوان بووم نزیکی بۆ 20 خولەکیشە بوو چاوەڕوان بوون ئیدی دوای هاتنە سەرەوە وتیان حەملە ناکەن. هیچ نازانم بە هەر هۆکارێک. ڕۆژی چوارشەممە منیان برد بۆ لای ماڵی شێخ لاهور کە سێ نەفەرم لەگەڵا بوو، یەکیان هاوژین بوو، یەکیان عەبدوڵا عەمەر ڕەشید بوو، یەکیان پۆڵاد بوو کە بە سەیارەی پۆڵاد چووین بۆ ماڵی لاهوری شێخ زەنجی. لەوێ سەیری درۆنەکانمان کرد کە ئەو درۆنانە ئامادەمان کردبوو لە هەولێرەوە کە بە تەواوی سەیرم کرد وتیم بەڵێ ئەوە خۆیەتی. لە هەورازە نەفتە و لەوێ دەستمان کرد بە خول و ڕاهێنان و مەشقی هەموو جۆرە چەکەکان بە دۆشکەیشەوە و لەوێ دوای تەواوبوونی دەورەکەم دوای ماوەیەک لە تەواوبوونی دەورەکەم کرام بە بەرپرسی یەکێک لە مەرجەبەکانی ئەوێ و لەوێ خەریکی ئیش و کاری خۆم بووم لە دوای ماوەیەک واتە پێش مانگ و نیوێک بە ئەمری عەبدوڵای حەمەڕەشی داوای ژمارەیەک چەکم لێ کرا، 135 چەک بوو لە جۆری M4 و چیچانی. سەر خرا بە دوو سەیارە، بەڵام نەمزانی بۆ کوێی دەبەن. و دوای ماوەیەک یانم بڵێم تەقریبەن ڕۆژی یەکشەم حەڤدەی مانگ، ژمارەمان 14 کەس بوو، مامۆستا ئەژی بانگی کردین گوتی دەبێ بڕۆن بۆ سلێمانی. گەشتینە سلێمانی نەمانزانی بۆ کوێیە تا گەشتینە لالەزار، لە لالەزارش نایانهێڵا دەرودەشت بکەین و تێکەڵی هیچ کەسێک بکەین و لەوێ 14 کەس بووین لەوێ ماینەوە. لەوێ بینیم کە بە ئەمری لاهور شێخ جەنگی چەکەکان چەکیان بۆ هێنان، بینیم ئەوە هەمان چەکە کە من لە هەولێر لە هەورازە نەفتە تەسلیمی مقەدەم عەبدوڵا شەمێرانیم کردووە، چەکەکانی خۆمان لە سلێمانی بوو. دوابەدوای ئەوە کە پلانەکان دانرا و دەست کرا بە جێبەجێکردنی، ئەوە بوو کاک لاهور تیمێکی دانا لە حیمایەکانی خۆی بۆ چاودێریکردنی سەیارەکانی کاک باڤڵ کە بە سەر شەستیا دەڕۆن بۆی چاودێری بکەن و بزانن لە کوێیە و چۆنە و دوابەدوای ئەوە ئیتر ئێمە لە شوقەکانی هەواری جوان بووین لەوێ پەیوەندیمان پێوە دەکرا جارجار کە ئەمە سەیارەکان گەشتێ و. گەشتۆتە ئەوێ و نزیک ئەوێ بۆتەوە و دەست بکرێت بە عەمەلیەکە و بە درۆن لە سەیارەکانی کاک باڤڵ بدرێ. بڕیارەکە وا درا کە بە دوو قەناس 100% باڤڵ تاڵەبانی بکوژرێ، من و ڕێبواری حامی حاجی غالی تەقە بکەین لە یەک کاتا بۆی کوب بکوژرێ. دوای ئەوە بە چەند درۆنێکی خۆکوژی لێرەوە هەم دیسان باڤڵ تاڵەبانی بۆردومان کرێ و بە درۆنی خۆکوژی و ئەو خاڵانەی کە لە دیاری کرابوو دەباشان هێزی تیایە و پرسگە رەئیسیەکان و شوێنە سەرەکیەکان بە درۆنی خۆکوژی لێی بدرێ. هەر لە کۆبوونەوەکە باسی ئەوەش کرا دوای درۆنەکە و کوشتنی باڤڵ تاڵەبانی پۆڵاد شێخ جەنگی بە هێزێکی زۆرەوە بێتە ناو دەباشانەوە ئەژی ئەمین هێزی ناردبوو بۆ ئەم چالاکیەکە بچن دەباشان بگرن و دوای ئەوە لاهور شێخ جەنگی بچێتە دەباشان و بەیاننامەیەکی وەک یەکێتی بڵاو کەنەوە و ئەمانە. ڕێبواری حامی حاجی غالی لەسەر ئەمەیان بوو، منیش لەسەر ئەمەیان بووم. من لێرەوە چاودێری باڤڵ تاڵەبانیم دەکرد، بەم شێوەیە دانیشتبووم، بەم شێوەیە دانیشتبووم چاودێری ماڵی باڤڵ تاڵەبانیم دەکرد لێرەوە. من ئاخیر جار کە ویستی بکوژرێ من بینیم هاتە دەرەوە لە ماڵەکە هاتە دەرەوە لەسە قادرمەکە بوو. کە وتم هات و چوینە سە قەناسەکە ڕێبوار وتی من نەمبینیوە. درەنگ وتتان و لاوریش تەلەفۆنی کرد پەلەتان کرد و نەتان دیت و بۆ دەرچوو ئەم ڕۆژە دەرچوو لە دەست. چەند جارێک هەوڵیان دا پاڤڵ تاڵەبانی بکوژن و ئێمەیان ئاگادار کردەوە کەوا خۆمان حازر کەین دوو قەناسەکان لێی بدەن و ئێمەش درۆنەکان هەڵستێنین بۆ لای شوێنەکەی پاڤڵ تاڵەبانی. ئەنتێناکە لە ژوورەوە بوو، ڕێبواری حامی حاجی وتی کە گوێتان لە دەنگی قەناسەکە بوو، ئەنتێناکە بەن بۆ دەرەوە بۆ بەرامبەر شوێنی پاڤڵ تاڵەبانی و دڕۆنەکەش ئا لێرە بوو. ئیتر وتی دوای ئەوەی کەوا یەکەم دڕۆن ڕۆیشت من دێم بۆ لاتان پێتان ئەڵێم لە کوێ و لە کوێ بدەن. یعنی شوێنەکانی پاڤڵ تاڵەبانی هەر لەوێ درۆنەکان هەر هەمووی لێرە بوو. وتی بیفڕێنن و ئیدی ئەوە پەیوەندیتان بە هیچ شتێکەوە نەبێ. بەم شێوەیە کە لێرە ئەم پەردەیە هەبوو، جامەکەی خۆی دەرهێنرابوو، ئەم جامە دەرهێنرابوو، ئەم جامە پلاستیکیەی لێ بوو، ئەم جامە پلاستیکیەی لێ بوو بۆ ئاسانترە و سووکترە بۆ فڕێدانی، وەک ئەمە زەحمەت نییە، ئەمە پلاستیکە بەکارمان دێنا. پێش ئەوەی قەناسەکەش بێ بۆ ئەم شوێنە و ئەم کوڕە بیێنێ، من چوومە لالەزار و لەوێ لاوری شێخ زەنگیم بینی و ڕێبواری حامی حاجی غالیم بینی لەسەر بانەکەی ئەوانەوە بەرەو چەمەکەی قلیاسان چەند فیشەکێکمان تەقان بۆ دڵنیابوونی لە چەکەکە کە تایمە و مەزبووتە. و دوابەدوای ئەوە دوو پاسەوانی کاک لاهور کە چاودێری جموجوڵی سەیارەکانی کاک باڤڵیان دەکرد گیران لەلایەن هێزە ئەمنییەکانەوە. ئەوە بوو سەیارەکانی کاک باڤڵ نزیک بوویەوە پەیوەندیمان پێوە کرا کە نازانن کاک باڤڵ لە چ سەیارێکە و بۆی عەمەلیەکە نەکرێت و عەمەلیەکە بوەستێ. ڕۆژی 19 ی هەشت لە ژوورەوە دانیشتبووم، ڕەمەزان حوسێن کە پاسەوانی تایبەتی شێخ لاهورە هات بۆ لام و پێی وتم وتی بڕۆ با بڕۆین بۆ متابەعەی سارەکانی باڤڵ تاڵەبانی. ئیتر ئەوە بوو ڕۆیشتین بۆ لای بەنزینخانەی بینایی، لەوێ چاوەڕێمان کرد متابەعەی سارەکانی ئەومان ئەکرد، چەند جارێک ڕێبواری قەناس و شێخ لاهور تەلەفۆنیان بۆ ڕەمەزان ئەکرد، ڕەمەزان گەیشت نەگەیشت، ئیتر لەو قسانەیا بووین ڕەتڵەکەی کاک باڤڵ گەیشتەوێ و ئیتر ڕەمەزان ویستی تەلەفۆن بۆ شێخ لاهور بکات و بڵێەوە لای ئێمە دەرچوو، ئیتر لەو کاتەیە ئێمە دەستگیر کراین. دوای ئەوەی کەوا چووین بۆ لای لاهور وتی جەماعەتێکی ئێوەش لە خوارەوەیە، جەماعەتی لای ئەژی ئەمین، وتی هەندێک درۆنی تریشیان هێناوە کەوا GPS و ئۆکرانی، وتی ئۆکرانین. وتم ئێمە لە ڕسمەکەی پێشان وتین ئێمە لەوە نازانین، وتی ئێوە خەمتان نەبێ نەفەرێکیان لەگەڵ ناردووە. ڕێنوار هات بۆ لای ئێمە وتی موسلیم بانگتان ئەکا لەسەر بان. ئێمەش کە گوێمان لێ بوو وتمان موسلیم لێرە چی ئەکا؟ وتی ئەژی ئەمین ناردوویەتی بۆ درۆنە GPS ەکان. ئێمەش چوین بۆ سەربان وتی کا ئەشیای ئێوە؟ وتمان لە شوقەکانە. وتی بۆ نەتان هێناوەتەوە؟ وتمان لاهور وتی با هەر لەوێ بێ لە شوقەکان. وتی تەواو وتی ئێوە هیچ مەکەن هەر لێرە بن GPS ەکانم هەموو ئامادە کردووە. موسلیم وای وت. وتی ئێوە هیچ خەمتان نەبێت و بەخۆ لەوێ تەحەکومی پێ ئەکرێ. لە دوای ئەمە کە لێرە ئاشکرا بووین چووینەوە بۆ لالەزار، ئێوارەی پێنجشەممە ئامر قەبز بۆ لاوری شێخ جەنگی دەرچوو، تەلەفۆنیان بۆ کرد کە خۆی بدا بە دەستەوە ئەوانە، وتی من شەڕەکەم و خۆ نادەمە دەستمەوە، دوار بۆوە شەوەکەی چەند جارێک دیسان تەلەفۆنیان بۆ کرد و کە خۆت بدە بە دەستەوە ئەوانە با کوڕی خەڵک نەکوژرێ و ئەم شتانە، گوێی نەدایە خۆی تەسمیم نەکرد و وتی من شەڕەکەم و هێزم لەگەڵە. دوای ئەوەی کە هێز هات پێش هێزەکە حکومەت کە بێ چاردەوری ماڵەکە بگرێ. بە سەما هاواریان کرد ئەوەی کە لە لالەزارە بێتە دەرەوە شەڕ نەهاتووین بۆ ژیانتان پارێزراوە کەس هیچی لێ نایە. کەس گوێی پێ نەدا و لاهور شێخ جەنگی بڕیاری دا و ئیعازی دا وتی شەڕەکەین و هەموومان پێکەوە لێرە دەمرین خۆمان تەسمیل ناکەین. دوای چەند جارێکی تریش هەر بە سەمعە هاوار کرا و بانگ کرا کەس نەچووە دەرەوە و گوێی پێ نەدا و شەڕ دروست بوو. من لای لاوری شێخ جەنگی لە پاڵیا بووم کە چەند جارێک تەلەفۆنی بۆ ڕێبەر ئەحمەدی وەزیری ناوخۆ دەکرد و بۆ. لە دوای ئەوەی لاور جەنگی وتی بە پێوە دەمرین و هەموومان تەسەوەرمان وابوو کە زۆر ئازایانە شەڕەکات و بەڕاستی ئێمە شۆک بووین جگە لە هەنێ خەڵک لەوێ بوو نە پۆڵاد نە لاور شەڕیان نەکرد و ژوورەکەشیان پڕ بوو لە عیتاد بەڵام زۆر غەدریان کرد گەر لە سەرەتاوە تەس خۆیان تەسلیم بکردبایە نە ئەو گەنجە دەکوژراون نە ئەو هەموو زەرەرەش دەکەوتەوە. گوێم لێ بوو پۆڵاد تەلەفۆنی ئەکرد ئەیوت stop stop ئاواتی خوشکم پێوە بووە بەس ڕاستی نەئەکرد خوشکەکەی سەلامەت بوو تەلەفۆنەکەی بەردەوام بوو ئەیوت sorry sorry. ئەوان ویستیان ئێمە بەکار بێنن وەک دیوارێک بۆ پاراستنی خۆیان و مەسڵەحەت و ماڵ و مناڵیان. ڕۆژی پێنجشەم بە ئەمری موقەدەم عەبدوڵڵا شەمێرانی، موقەدەم عەبدوڵڵا حەمە ڕەشید گوتی، کۆمەڵێک چەکداری دیکەمان هاتووە بۆ سلێمانی، دەڕۆم بۆ لای ئەوان سەردانیان دەکەم. ئێوارەکەی کە ڕۆشت نەگەڕایەوە. شەو کە زانیمان ئەمر قەبز بۆ لاهوری شێخ جەنگی دەرچووە. کە ئەمر قەبز دەرچوو بوو، ئێمە ئیتر ئاگامان لە وەزعەکە نەبوو، شەڕ دەستی پێکرد. کە شەڕ دەستی پێکرد، هەرکێ و بەلایەکدا ڕۆشت. هەندێک چوومە ماڵی شێخ لاهور. کە چوومە ماڵی شێخ لاهور هەندێک عیتات و فیشەکم بردە سەربان بۆ ئەو کوڕانە کە لەسەرەوە بوون. لەوێ کۆمەڵە پێشمەرگەیەکی خۆمانم بینی کە تاکو ئێستا نەیانم بینی بوو لەو ماوەی 34 ڕۆژە کە لە سلێمانی بووم. یانم لەگەڵ ئێمە نەهاتبوون. تەقریبەن لەوانەیە هەر ڕۆژی پێنجشەم داخلی ئەوێ کرابوون. و لەوێ دوای ئەو شەڕ و ئاڵۆزییە ئێمە دەستگیر کراین. ئێوارەکەی کە هەواڵی هاتنی هاتنی ئەو گرتنی لاهوری شێخ جەنگی دەرچوو ئیتر ئەوان شڵەژان و ئێمەیان بان کردە سەرەوە من منیان بردەوە بۆ ماڵەکەی لاهور شێخ جەنگی بینیم درۆنەکان لەسەر بانن هەمان لەسەر بان دانراون نزیکی نۆ دانە درۆن بوو کە لەگەڵ خۆمان هێنابوومان نۆ دانە درۆن بوو ئەو درۆنانە چوار دانەی ئامادەکراو بوون کە point و شتەکانیان لە هەولێرەوە لەلایەن چالاک عەلی بە کۆمپیوتەری بە کۆمپیوتەرەوە ڕەبت کرابوون کە کە point ەکانیان درابووە لە کۆمپیوتەری منەوە بۆ کۆمپیوتەری ئەو ئیتر لەوێشەوە هەر ئەمەشەوە لە شەوی هێڕشەکە لە شەڕەکە درۆنێک ئامادەکرا بۆ بینای بینای کۆنی وەزارەتی پێشمەرگە. باشە لەوێوە ئەویشیان کە بە ڕەبتکردنی کۆمپیوتەری من بە کۆمپیوتەری چالاک عەلی بە بەرنامە لەوێوە ئەو تەحەکومی پێ ئەکرد و point و GPS ەکانی ئەدایە ئیتر لە لای منەوە لەو شەوە تەنها دوو درۆن فڕین کە یەکێکیان بۆ وەزارەتی بینای وەزارەتی کۆنی پێشمەرگە بۆ ئەوی تریشیان بۆ دەباشان بوو دوای ئەوە کە دانەی سێمم ویستم بینێرم نەفڕی و هەڵگەڕایەوە شوێن خۆی ئیتر من لەوێوە من وتم هیچ تر نانێرم لە هەرو شێخ جەنگی وتی بوو وتم چونکە نافرەت و ترسی ئەوەی هەیە لێرە بتەقێتەوە بمری هەر لە شەوی شەڕەکە کە لە هەولێرەوە چەند درۆنێکی جۆری دراگۆنی گەورەیان بۆ ئاراستەی سلێمانی نارد کە لە نزیکی مەوداکەی ئەو ئەو درۆنانە بۆ 300 کیلۆمەتر ئەڕوات کە توانێت 4 کیلۆ بۆ 5 کیلۆ بۆمب هەڵگرێت لەگەڵ خۆی کە خۆکوژیە لە هەولێرەوە ئاراستە کرا بەڵام نازانم بۆچی ئاراستە کرا چونکە point ەکان لە هەولێرەوە هەر خۆی درابوو بەوێ کە ئۆکرانیەکان پێشتر ئەو درۆنانەیان نزیکی 15 بۆ 20 دانە دابوو بە ئەژی ئەمین ئیتر دوای ئەو خۆی هاتە خوارەوە لەسەربان ئێمەش لەسەربان ماوینەوە ئیتر وتمان ئێمەش ئەچینە خوارەوە کە خۆی هاتە خوارەوە ئێمەش لە دەوێ هاتینە خوارەوە و خۆمان ناو خانووەکە و خۆمان حەشاردا. کە خۆمان عەشاردا ئیتر ئێمە دوای ئەوەی شەڕەکە گەرمتر بوو قوڵتر بوو هیچمان لە دەست نەهات و خۆمان دا بە دەستەوە.